یادەکەی کاکە ئازاد پێشکەش دەکەم سەرجەم هاوڕێیانی خۆشەویست. یاڵە زانا. بۆ کاکە حوسێن گەردی، گەردی و گەردیەکان. یاڵە ئەوەیە. ئیبراهیم خۆشناو. هەی لە دەست خەمی زەمانەی ئەوسار لە پێکەتیمە، تووشی خەم و خەفەت و ئازار و مەینەتیمە. ئەی ئەو هەموو خەم خواردنە خۆشم نازانم چیمە، لەولایەش قسەی خەڵک زۆر دڵتەنگی کردیمە. هەی دیعایەم لە دوا دەکەن بەعزێ خەڵک خەشیمە، وا دەزانن بێ عارەم کەسێکی شەڕاویمە. هەی وا دەزانن بێ عارەم کەسێکی شەڕاویمە، یان لە دوو شتی جوان و یان ئەهلی دەرمانیمە. هەی سوێندم بێ بەو خودایەی کە بە خۆی گەورەییمە، ئەوەی ئەنگۆ باس دەکەن لە گشتی بێبەریمە. هەی ئەوەی دۆست پێ دەزانێ کە من بایی چەندیمە، لەگەڵ هەموو کەسەکی شیرنم وەکو قەندیمە. هەی بێینە باسی هونەریش چەند ساڵە لە گەریمە، چی شعر و هۆنراوەیە هەمووی بە خۆم نووسیمە. هەی لە ساڵ یادی ئازادم هەر چووکەی خەیلانیمە، باندەی نێچیر پاشایم ئەوڕۆ لە خزمەتیمە. ئەحمەد بەرزنجی خۆش بێ مەمنونی تایفەی ویمە، باندەی لە خزمەتدایە چی کوڕی مام کەریمە. یاڵا. هەی هاوڕێ و هەوادارانم گوێبدەن لەو ڕاز و نیازە، هاتمەوە لە بۆ مەیدان بە شعر و بەندی تازە. هەی بە کەلیمەی جوانەوە شتی عاشقانە و شازە، نەک باس و گەنج و سیاسەت مەوزوعی پەرتەوازە. هەی عاسۆ زانیار کوردیە لەگەڵمە ئەو ئوستازە، لە بۆ من هەم قەڵایە هەم ئۆڕگە هەم سازە. هەی شەربێ بە کەلیمەی جوان دروست کەم ئیتیفازە، بە سەدا بەندی خۆش و هەرچی ئاوازی شازە. هەی بۆم نافەسە کارانم ڕەشوان وەک هەڵۆ و بازە، شەربێ بە شتی جوانم بتاکەم بە جەنازە. هەی مامە جوانم تەسویرکە بیرم هاتەوە تازە، زانیار بە نەشەی لێدا لێیدە بەو زەڕب و سازە. بایەدار بێ ئازاد، بایەدار بێ ئازاد، کار لە کاران ترازە. چێ کەیفی بە تو نایێ، چێ کەیفی بە تو نایێ، ڕێک دەیکەم بە جەنازە. لە دەوری ئازاد گەڕێ چی تەپتە و بە تەبازە. هەی ڕەزوان بێچارەم ناوە ناسراو بە مامە ڕەزا، لە دنیادا دوژمنم ئینسانی لموز بەرزە. هەی ڕێزگرتن و سادەیی لە لای من وەکو فەرزە، لەم نافەسەرش بێمنەتم دەیدەم کامانی دەرزە. هەی دووبارە جەمال بندیان پێم سەیرە ئەوڕۆ کزە، ئەو سەیارەی لەکنیتی وەک وەنەوشە و لێکززە. کامەی جوان و ڕاقیە سوار دەکا بە یەک بزە، مامە خەتای جەمالیە ئەو سار بازاڕ زۆر کزە. هەی بازارم بکەمەوە هەموو قسەم لە ڕووبی هەر بەندە چی من بیڵێم دەبی شتە چینوبی. هەی دیسان باسی گەنجانە باسی کەم هەتا زووبی گەنج ستایلی دەرێیە بەڕای گۆ دەبی کوبی. هەی زەلام دەبیت پیاوبی لە ناو خەڵکی مەرغوبی نەک مەسلەحەت و خوێڕی بە دایمەن یەک و دووبی. هەی زۆر بە باشی دەتناسم لە شتی جوان مەندووبی خەڵک ئاوات پێ دەرێ دەبی ئای لە شت کوبی. هەی شەیتان دەرێ دەست پێکەم ئەو شتانەم عەز و خوبی قاتی کوردی شووشەیی بەبێ لۆزبی و تووبی بی ئێمە چی گەر عادی پول ماسەفات و نووبی. هەی گوستی لە چی سەرنوشتە بینمەوە لە جنوبی بی جوان بکەمە دۆستم لە ناو خەڵکی مەرغوبی. هەی بی جوان بکەمە دۆستم لە ناو خەڵکی مەرغوبی لە هەولێر پیاسەی بکەم لە بۆ کنم مەمنوبی. هەی بەس خۆم عەزی پێ ناکەم ئەو شتانەم ڕەلوبی ڕەزوان مەلای مزگەفتە نابێ وەک لوت و جوبی. هەی لە ساڵیادی ئازادە هەمووی پێشکەشی توبی بۆ عەمەی کەریمی بۆ عەمەی کەریمی با ئەو بەندی لە دووبی چێ کەیفی بە هیوای لێ مەسیڕی لوت و جوبی. ئەی خۆشم ویستی پڕ بەدڵ خاوێن نەبوو مەرامت هەزار چاتم بۆ ناردی نەبوو جواب و وڵامت. هەی زۆر زادەی گۆ مەشغوڵە ناکا قسە و کەلامت یانی شەوان بان بەس مۆبایلی دەکرد سامت. هەی جێبدێ ئازاد خەیرانی لسعەتێک لە لای مامت لە ڕاستی دوژمنانت هەت بێ هەیبەت و سامت. هەی ئەوەی خیانەتی لێت کرد هەبی جواب و وڵامت بەبە دۆستی هەزار کەس قەت ساڕێژ ناکەن زامت. ئەی لەگەڵ ئینسانی نامەرد نەبێ قسە و کەلامت دنیا بە خۆی هیچ نییە مردنە سەر ئەنجامت دنیا بە خۆی هیچ نییە مردنە سەر ئەنجامت. هەی لە کەڵاتێ زیندانێ کەمرینم بەر سەفایە قەڵاتی موساخانیا زانیار عێلی زەرزایە. هەی نووسووە لە نێو گوڵاندا گوڵ پێی ناکەم بەکایە دوێنێ موعیدی دامێ بێتە دەرچێ واڵایە. هەی ئەوڕۆ بۆم نایەتە ژوان عەجایب لەوەیدایە. هەی ئەوڕۆ بۆم نایەتە ژوان عەجایب لەوەیدایە هەلەبەر سەر سینگت دەمرم دەرێ شووشە لەم پایە. هەی لەگەر ئازاد خەیلانیم بەس ناموسمان جودایە شاد بێتن جەمال بندیان ئەو لەو مەدریسەیدایە بەندەی نێچیر پاشایم قسەم ڕاست و ڕەوایە گوی سەی بە قەبری بابی چێ کەیفی بەم گۆنایە.